بەڵاوبوونەوەی ڤیدیۆی مەشق کردنی هێزێکی سەرە پارتی سۆشال دیموکرات لە گوندی گوڵەخانە لەلایەن ژمارەیەك ڕاوێژکاری ئێرانیەوە دەنگدانەوەی بەدوای خۆیدا هێناوە. بەتایبەت دەوترێ مەشق کردنی ئەم هێزە ئامادەکاریە بۆ پەلەماردانی حزبە کوردەکانی ئێران. پەیامێری دەنگی ئەمریکا دڵشاد ئەنوەر ڕاستەوخوا لە گەڵماندایە. دڵشاد، ئەم کاتت باش. سوپاس بۆ کاتی جەناب. چ زانیاری لەو بارەوە هەیە و ئەو ڤیدیۆانە چ کاتێک کرد؟ دەخی لەم کاتت باش. دیارە ئەو زانیاریانەی کە بڵاو بۆتەوە، ئەو گرتە ڤیدیۆیانەی کە پارتی سۆسیال دیموکرات و هێزەکەی کە لەلایەن ڕاوێژکارە ئێرانیەکانەوە مەشقیان پێکرێت، پارتی سۆسیال دیموکرات خۆیان ئاماژە بۆ ئەوەکەن کە ڤیدیۆکان کۆنن و لە ئێستادا بۆ مەرامی سیاسی بڵاوەکرێنەوە. بەڵام هەندێک لە سەرچاوەکان ئاماژە بەوە ئەکەن کە ئەم هێزە ئامادەکاریەکە بۆی کە بۆ پڕچەکراون و بەو پێی کە لە ڕێگەی دەمانچە و کلاشینکۆف و ئاربیجیەوە مەشقیان پێکرێ، ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە ئەم هێزە بۆ پەلامەردانی بارگا لە بە شێوەی نزیک، واتە شەڕی نزیک بەکارهێنرێن. وەک سەرچاوەکان ئاماژە بۆ ئەوەکەن بەتایبەت کە مانگێک لەمەوبەر بەرپرسێکی باڵای ئێران سەردانی محەممەدی حاجی مەحموودی کرد و محەممەدی حاجی مەحموود خۆی ڕایگەیاند کە ئامانجی سەردانەکە بۆ داخستنی بنکە و بارگای هێزە کوردیەکان بووە. ئەوەی کە دەوترێت لە ئێستادا زانیاریەکان ئاماژە بۆ ئەوەکەن کە ئەم هێزە ئامادەکاریە بۆ پەلامەردانی هێزە کوردیەکان و تەنانەت دەوترێت هێزی عێراقیشان لەگەڵا ئەبێ و هەندێک ڕاوێژکار و هێزی تری بیانیشان لەگەڵا ئەبێ. بەڵام پارتی سۆسیالیست دیموکراتی کوردستان خۆیان تەواوی ئەم زانیاریانە ڕەت دەکەنەوە و ئاماژە بۆ ئەوەکەن کە گرتە ڤیدیۆیەکان کۆنن و تازە بڵاوکراونەتەوە و بۆ مەرامی سیاسین. بەڵام لەگەڵ ئەوەشدا هەندێک ئاماژە هەن بۆی کە بەتایبەت کە حزبە کوردیەکان ئەوان حزبە کوردیا ئۆپۆسیۆنەکانی ئێران کە ئێمە قسەمان لەگەڵا کردن، ئەوان باسیان لەوە کرد کە هەندێک زانیاری لەم شێوەیان پێگەیشتووەوە. تەنانەت وتیان ئەگە کاکە حەمە پێویستی بە مەشق بووایە قسەی لەگەڵ ئێمە بکردە ئێمە پێمانە کرد. بەڵام ئەوان باسیان لەوە کرد ئەگەر سیناریوی دلشاد ببوری يعني لا وتويجك على قل دنجي أمريكا حماي حاجي محمود سكرتيري جشتي بارتي سوشيال ديمقراط وتويتي ببو معناها كالبر بارتي سياسي كان ديكا بارتي ديكي هريمي كردستان بريانا كوي شري او لعنة يعني او حزب حزب كردي كان ايران كما بس يا ويا كلا انا كان ديكاش امادن بو او شره تا چەندێک ئەمە ڕاستە؟ یانش پارتی و یەکێتی و حکوومەت چی دەڵێ؟ یان چی ئاگاداری هەیە لەسەر ئەم مەشقکردنانە؟ دەخیل، دیارە خۆی گومانەکان لەوە سەرچاوی گرتووە کە بەتایبەتی گومانەکان لەسەر پارتی سۆسیال دیموکرات کە ئەو وەفدەی ئێران سەردانیان کرد و حکوومەتی عێراقیش نایشارێتەوە کە پلانەکان لە ئانووساتی جەبەجەکردنان بۆ دەرکردن و داخستنی بنکە و بارگای هێزە کوردیەکان. و تەنانەت هەندێک زانیاری شەیە لەلایەن هەندێک لە سەرچاوەکانەوە باس لەوەکەن ئەمەی کە ڕوودەدات تەنانەت بە ئاگاداری حکوومەتی هەرێم و پارتی دیموکرات و یەکێتی نیشتیمانیشە. بەڵام تاکو ئێستاوان بە فەرمی هیچ ڕاگەیەندراوێکیان بڵاو نەکردوێتەوە. بۆیە لە ئێستادا هەموو چاوەکان لەسەر ئەوەن کە ئایا محەممەدی حاجی مەحموود خۆی چی ئەڵێەوە، چۆن باس لەم مەشقانەکە من خۆم شەوی ڕابردوو پەیوەندیم بە بەرپرسانی باڵای حزبی سۆسیالیستەوە کرد و داوام لێ کرد کە لەسەر ئەم بابەتە گفتوگۆ لەگەڵ محەممەدی حاجی مەحموود بکەین. ئەوان ڕەتیان کردەوە بە هەموو شێوەیە قسە لەسەر ئەم بابەتە بکەن. بۆیە لە ئێستادا هەندێک لە زانیاریەکان ئاماژە بۆ ئەوەکەن کە بە دڵنیاییەوە ئەم مەشقا دەستی ئێرانی تیایەوە بۆ حزبە کوردیەکانە. بەڵام حزبی سۆسیالیست دیموکرات خۆیان ئامادەن قسە بکەن. بەڵام حەمای حاجی مەحموود گوتێتی کە ئەم وێنانە ٢٠١٤ ڤیدیۆکان کە خۆیان واڵێن. بەڵێ، پارتی سۆسیالیست دیموکرات خۆیان وا ئەڵێن. بەڵام هەندێک لە سەرچاوەکانی تڵەڵان بەشێک لە ڤیدیۆکان تازەن و هێزێک هێنراوەتە نزیکی گوڵەخانە و ئاماژە بۆ ئەوەکەن ڤیدیۆکان تێکەڵ کراون، بەشێکیان تازەن و بەشێکیان کۆنن بۆ شاردنەوەی ڤیدیۆ تازەکان. بەڵام پارتی سۆسیالیست دیموکراتی کوردستان خۆیان ئەڵێن هەموو ڤیدیۆکان کۆنن و ڤیدیۆی تازەی تیان نییە. ڕای حزبە کوردیەکان ئەوانە چی دەڵێن و چ ڕیەکشنێکیان هەبوو؟ یانی وەڵامێکیان هەبووە بوو ئەو ڤیدیۆیانە؟ مەبەستت حزبە کوردیەکانی ئێرانە یان هەرێمی کوردستان؟ ئی ئێران.
بله حزب کوردەکان ئێران ئێستا من قسم لەگەڵا کردن ئەوان باسیان لەوە کرد کە هەندێ زانیاریان بیستووە لەسەرەوەی کە ئەو پلانێکی لەو شێوەیە هەیە بۆ پەلاماردانی بنکە و بارگاکانیان بەڵام وەک خۆیان ئاماژەیان بۆ کرد کە چاوەڕوانی دەستپێکردنی سیناریۆکان و چاوەڕوانن کە حزبی سۆسیالیست لەسەر ئاستی باڵا ئەمە ڕەت بکاتەوە وە قسەی خۆی هەبێ و ئەوان باسیان لەوە کرد کە ئەگەر بێت و شتێکی وا هەبێ ئەوان ئامادەن بۆ بەرگریکردن لە خۆیان و دەستەوەستان نابن و تەنانەت بەرپرسێکی هێزە کوردیەکانەوەی بەیەمەوت کە تەنانەت ئەگەر ئەوەش نەبێ ئەوان نیگەرانن لەوەی کە پارتی سۆسیالیست دیموکرات وەکو هێزێکی کوردی لەلایەن وڵاتێکی بیانییەوە مەشقیان پێکری ئەوان ئاماژەیان بۆەوە کە ئەگەر پێویست بووایە ئەمان ئامادە بوون کە مەشقیان پێ بکەن ئەگەر سیناریۆیەکی وا جێبەجێ بکری لە چ شوێنێک دەکری بەڕای تۆ ئەوەی کە زانیاریەکان لە بەردەستدان و سەرچاوەکان ئاماژەی پێکەن ئەوان باس لەوە کە نەگەر بێت وەم پلان سیناریۆی ڕاست بێت و ڕوو بدات ئەو سەرچاوانە ئاماژەیان بۆ کرد کە ڕەنگە سیناریۆکان لە هەموو قۆڵەکانەوە هەموو بنکە و بارگای هێزە کوردیەکان تەنانەت بە دیوی هەولێریشەوە بگرێتەوە هەولێر سنووری هەولێر کۆیە زڕگوێز هەموو ناوچەکان واتە پلانەکە پلانێکی گشتگیر بێت دژی حزبە کوردیە ئۆپۆزسیۆنەکان ئێران دلشاد ئەنوەر پەیامەری دەنگی ئەمریکا زۆر زۆر سوپاس زۆر سوپاس بەیوەش